دەستەی تەندروستی بەڕێوەبەراتی خۆسەر دەڵێت ڕێکخراوی تەندروستی جیهانی پشتڕاستی کردووەتەوە کە ڕۆژی دوی نیسان هاونشتمانیەک لە نەخۆشخانەی قامیشلۆ لە ڕۆژاوای کوردستان بە کۆرۆنا جیهانی لەدەستداوە. لە ڕاگەندراوەکەی دەستەی تەندروستی بەڕێوەبەراتی خۆسەر دەهاتووە، ڕێکخراوی تەندروستی جیهانی باش دەزانێت حکومەتی سووریا پێکەوە کارکردن و هاوئاهەنگی لەگەڵ بەڕێوەبەراتی خۆسەردا نییە. بەڵکو حکومەتی سووریا هەڵدەستێت بە ڕێگەدان بە هاتنە ناوەوەی خەڵکی بۆنێ و ناوچەکانی ژێردەسەڵاتمان بێ ئەوەی بەناوەند و خاڵە پشکنینە تەندروستیەکان ئێمەدا تێپەڕێت. ها بريش خد تكري هنا نظر من العلاقات بدولة سوريا بوني ريغرتن بيشافيرو كاركي هبش وري كرن لم كربن اب حالتي قدر باسي هرمي دبن طيب دريا بلوخانه اقام شوره شخ حيا روشيرو جيت بانجام نبونا او هين او روشين دوامه استقيا باصرار روشين دوامه بي منظمة صحة عالمية دا دانستان دان هاي تكري هاي جو اب روش باش دلال ببين رو سادمين جو حياة انا نهات بو ديار كرن وولو هات بو بشارتن ام فرمي ما ابناك جو خستي لي هنا انا جهين تبر سبين فرمي نهات نداين حوالي مرني او هاون اجتماعية با كورونا لقامش لو نيگراني گوري لا اجمارك لرخرا ومرو يكان دروس كدوا الكسندر ميلوتينوفيچ بروبري لقي سوريا رخراوي كير دلت بەلە بەرچاوگرتنی ئەو باردۆخەی لە باکووری ڕۆژەڵاتی سووریا و کەمی چاودێری تەندروستی و ژێرخانی ئابووری کە لە ناوچەکەدا هەیە هەر بڵاوبوونەوەیەکی کۆڤید 19 لە دەرەوەی توانای بەرپرسانی لۆکالی و ڕێکخراوەکاندا. ڕۆژی 9 نیسان لەسەر ڕاستپاردەی نێسریمان بارزانی سەرۆکی هەرێمی کوردستان دوو تیمی پزیشکی لە هەرێمی کوردستانەوە چوونە ڕۆژئاوای کوردستان بۆ ڕاهێنانی 26 کارمەندی پزیشکی تاقیگەی، هەروەها پێداویستیەکانی دوو تاقیگەی پشکنینی کۆرۆنا بە هەموو کەرەستە و پێداویستیەکانیانەوە بۆ ڕۆژئاوای کوردستان نێردران و دوو تاقیگەکە دامەزرێنرا. بەرپرسانی سەربازی ئەمریکاش دەڵێن تاوەکو ئێستا بەبڕی زیاتر لە 1.2 ملیۆن دۆلار کەرەستە و پێداویستی تەندروستیان ڕەوانەی ناوچەکانی ژێردەسەڵاتی هەسە دەکردووە لە ڕۆژانی داهاتوشدا پێویستی زیاتر دەگەن. بەرپرسانی ئەمریکا بە میدیای وڵاتەکان ڕاگەیاندووە هاوئاهەنگی دەکەین بۆ گەیاندنی پێداویستی تەندروستی زیاتر بۆ یارمەتیدانی هاوبەشەکانمان تاوەکو ڕێگەنەدەن کۆرۆنا لە ناو خەڵکی باکووری ڕۆژهەڵاتی سووریا و داعشە زیندانی کراوەکان بڵاو بێتەوە. شەڕ کاریگەری گەورەی لەسەر بەشێکی زۆری ناوچەکانی ژێردەسەڵاتی هەسەدا هەبووە. نزیکەی 279 نەخۆشخانە و بنکەی تەندروستی لەو ناوچەیەدان بەڵام یەک لەدا کەمتریان بە شێوەیەکی چالاک کار دەکەن. ئەمە لە کاتێکدا نزیکەی 160 هزار کەس ئاوارەن و ژمارێکی بەرچاویان لە کامپی قەرەباڵق و بینا و باڵەخانەی تاوانەکراودا دەژین و دەکرێت بڵاوبوونەوەی کۆرۆنا کێشەی جددی تەندروستی بخڵقێنێت.